165 یان دانا بوو کەمەندەمانە وای ڕێژەی لە 165 وای ئەمجا دەرچوو لە ژنەکان و ئەمجا موچەی بۆ ئەبەسرا یاخود یارمەتی مانگانی بۆ ئەبەسرا ئێستا بە خۆشبەختی ئەو توانیمان ئەو ڕێژەی بینی نەخوارەوە بۆ 55 هەرچەندە ڕێژە ڕێژەی کەمەندام بوو نییە ڕێژە نییە بە ڕقەم ڕێژە هەیە بۆ ئەوی کە ئایا ئەم کەمەندامە کەمەندامێکی خەفیفە یا کەمەندامێکی مامناوەندە یا کەمەندامێکی قورسە بەجۆرە ئێوە بێت تەعاملی لەگەڵا بکرێ بەجۆرە ژەوە بێ ئیمتیازاتی بدرێ بەڵام ئەم زروفە قاهیرەی کە کوردستانی کە ژیوای کردووە کە ڕێژە دانێن ڕێژەکەش لە 165 تەنها ئەوە ناگرێتەوە ڕەمبێت لە حدودی 130-140 هەزار کەمەندام کەموسیان وەرەگرت بمێنە تو دەری 50 هەزار کەسێک باقیتەکەی هەمووی بڕاتەوە بۆ ماڵەوە کە ئێمە خۆمان بە مەیدانی بینیمانە هەیە کەمەندامە فیعلەن قاچێکی براوە کەمەندامە دەستێکی براوە کەمەندامە شموری ئەوە ناکرێت ئەوە نابینایان ئەوانی کە یەک چاویان لەدەستداوە بە هیچ شێوەیەک موچە نەیەگرتنەوە ئێمە قەناعەتمان بە جەنابی وەزیر ئوستافی وەزارەت کرد کە لە ئێستا بەدواوە بێ ئەوانەش بە کەمەندام دابدرێن و ئەو یارمەتی مانگانەی کە ئەکرێت بیانکرێت.